کردستان لەلایەن فڕۆکانی تورکیا و شەهیدکردنی هاوڵاتیانی سڤیلی و سوتاندنی ڕەز و بەخ و ماڵی هاوڵاتیان و ئاوارەبوونیان نارەزایی زۆری هاوڵاتیانی کوردستانی لێکەوتۆتەوە. هاوڵاتیانی قەزای کۆیەش وێڕای ئیدانەکردنی بردوومانەکان داواکارن هەرچی زووە لایەنە سیاسیەکان هەڵوێسی جددی وەربگرێن لە ئاست ئەو تاوانانەی کە دەوڵەتی تورکیا دەرحەق بە گەلی کورد ئەنجامی دەدات. بزندنی سنورکانی هرمی کردستان لعنت فروکانی ترکیه و شهید کردنی هاولاتیان سیویلو ستاندنی رزو باخو مالی هاولاتیانو آوارابونیان لذتی خویان نارضایی زوری هاولاتیانی کردستانی بدای خوی دهنا هاولاتیانی قضای کویش هاوشیوی شهر و شهرسکانی دیکی هرمی کردستان او بردمانه ایدانه دکنو رای دگینن هرچی زوه لعنه سیاسکان هلویسی زدی ور بگرن لعاز او تاوانانی که دولتی ترکیه در حق بگلی کرد دیکات ایدانی دکنو داوالا سرکاتی هرمی کردستان، سرکاتی پارلمانی کردستان، سرکاتی حکومتی هرمی کردستان دکین که بدزدی بین دنگ و تاکی هاولاتیانی اما ببنا قربانی دستی رژیم مکانی عراق، ترکیه، ایران اما که هاولاتی چی کرد بنای خومن ایدان او کرده و دولسته سپای ترکیه دکین که خلچ سفیلو بتوانی کرده تا امانت اما که هاولاتی چی کرده نارزای خومن در دبرین برای او هر شی ترکیه بستر زارگلی برای کن من لباکور داوکاری ما راگرتنی او هر شی بستر برای کن من وەک هاوڵاتیان جەختیان کردەوە. پێویستە هەر سێ سەرۆکایەتێکی هەرێم هاولێسی جددی وەربگرن و دژی هەر دەستدرێژیەک بوەستنەوە کە لەلایەن حکومەتی ئەنقەرەوە دەکرێتە سەر سنوورەکانی کوردستان. کردە سەر کوردستانی باشوور بەتوندی ئیندادەی دەکەین، داوا لە حکومەتی هەرێم دەکەین، داوا لەلایەن سیاسەکان دەکەین ڕێگا چارەیەک بۆ ئەم کارەساتە دابنرێ دەکاتە سەر گوندەکانی سنووری باشووری کوردستان. هەمیشە پاساویانە ئەوە بووە کە گەریلا یاخود پەخەکە لەو ناوچانەی هەرێمی کوردستاندا هەبووە. پەخەکەش بەشێکن لە کورد، بەشێکی گەورەی کوردستانی گەورەن. ئەوان داوای مافی ڕاوای خۆیان دەکەن. ئێمە لای خۆمان و بە هەموو شێوێک ئیدانەی و کارە تیرۆریستانی تورکیا دەکەین. ئێمە وەکو هاوڵاتیەک نارەزای خۆمان دەردەبڕین بەرامبەرەوە قوتەی تورکیا هینایەتی. ڕاستە شەڕە باڵا چەکداری بدا بەزە هاوڵاتی بۆ دەدا. وەک هاوڵاتیانی قەزای کوێ ئاماژەی بۆ دەکەن پەلامارەکانی ئەم دوایانەی فڕۆکانی تورکیا بۆ سەر ناوچەکانی هەرێمی کوردستان بۆ پەردەپۆشکردنی شکستەکانی ئاکپارتیە لەبارەی بەدینەهێنانی ئامانجەکەی بە تایبەتی دوای ئەوەی هەدەپا لە هەڵبژاردنە پەرلەمانەکەی تورکیادا بەربەستی لە سەدادەی شکاند و سەرکەوتنی مێژووی تۆمار کرد. بەزاندنی سنوورەکانی هەرێمی کوردستان لەلایەن فڕۆکانی تورکیاوە نارەزایی زۆری لە شەقامی کوردیدا بەدای خۆی داهێناوە. لە قەزای کوێش هاوڵاتیان داوا دەکەن کە هەرچی زووە ئەو هێرشانە بۆ سەر هەرێمی کوردستان ڕابگیرێت لە ناوچە سنووریەکاندا. لە قەزای کوێیەوە کاروان نازم کەناڵی ئاسمانی کەرکووک.